ښاوانه رلوه ګوشکرګلله عزیز او محترم یارسانوی ډیریक्टर واښالم نیمه میوان مالکان یو یارسانوی سېک برنامه کې دیمن وناو چیرې کې گزاراو کورت او برنامه سياسي یار سازمان دموکرات یارسان دموکراتیک یارسان له 2012 دو 2019 لە کنگرەداشتوە، ئاخرین کنگرەیەکە لە ئوشت کۆڵ لە تاریخیبیسی و ٢ سپتاممبر 2019 ئەنجامگورت کنگری بۆ ناو کنگری داگوستبی بەرنمەیەکی ئیمڕس وە خدمەتان ما فگرێتنئین کونگرەی گوارە هەر جەریانێکی سیاسی باید خاون یەک بەرنمەیەی سیاسی بۆتنکننە و بەرنامی سیاسیە مەوقعیتوە شەرایەت سیاسی خۆی لە گووزەشتەیە لە هاڵا وە چشم ئەندا و ئەراتیژی ئاینی خۆیە تائینوە مۆشەخاس بەکەیت هەر جەریانێکی سیاسی وە سازما دموکراتی یاستانکە ەکی لەو جەریانلی سیاسیستا باتەەوەجەوە لە تەناوسپ بەگەت تەغیر و تا هەڵات دیگەێت لە میدان سیاسی منتەعایی. بە لە مەدان سیاسیە جانی قوۆمێتن لە کۆنگەرەکان خۆیە لە گوزارش سیاسی خۆە ئەو مەساڵە تاوتی کویتن ئەو مەساڵە حاڵ سەنگینێت دێتیانە وێژنگە بە بعدەن بەئەساس ئەو تیلێ لەوە ئەو تەجی لەوە ئەو مەتاڵاتەکە لەسەر ئەو مەساالە دیلییت جوورێک نەناو بەرنامی سیاسی خۆی موۆکسەکە. برنامه که امروز و نو سیری که کوتاه و گزرا و برنامه سیاسی سازمان دموکراتیک یارستان به خدمت و تقدیم کریتن خلاش بر اوه دیریتن که چند جلسه ای برنامه سیاسی معرفی بکید لوهله اولا حقیقتا ای برنامه مخاطب اندامان سازمان دموکراتیک یارستانه یعنی تشکیلات سازمان دموکراتیک یارستان و ئمە تەلااشکەی من وەزوانێکی سادە وە زوانێکی قابڵ فە هەم ئی بەرنامی سیاسی سازمانەتەشری وەتەوزی بکەین یەک نووشتە و یەک مەتن بەختە کەسک خووانێتری توانی بەدااشتگەل لە قەراتگەل وە خانشک لە خاص خۆی وە مناس بەفەرد لە سەرداشتوو. ئەمە ئیمە تەلااشکەمە لە کنار ئەوە کە کناری نووشتە خۆمان لە تەرەف سازمان دموکراتی یارسۆنە بای من تاقیفی بکەیت بای من هەشی بکەیت. هەرۆ دوورە لەمەقەدەمەی وە قخدمەتتان ئەزکریا، مخاتبین ئەوەڵی و عاصلڵی ئیمە ئەشکیلات سازمان دموکراتی دیسان. ئەما ئەم زەمان معاعرفی گردن بەرنامی سیاسی سازمان دموکراتی دیرەسان هەم توانێتن جی ئەلاقا وەجی کونجکاوی ڕە ئافرادك بوووتن هەە ناو جامەی یارەستان تەم ئەندیش بن لەڕاببطەوە گەل ساردنویشت سیاسی بۆ ئەاجتمماایی وە هەوویەتی جامەی یارستان ئەما وابستەگی بۆ تعالۆقا تەشکیلاتی وە سازما دموکراتی دیرسانانی یاشتو یا ڕا کەسلێک کرد لەگەر ئەندیشن هەلەتە ئەسلند بار خلەڵاف ئیمەوە جیاواز لە ئیمە بکرد وە ئیدە وەبارنامە وەکارێکگە ڕە ئایندی سیاسی ئێران دێنە بەلی بشک دوو دێرن بە بێش با تۆجۆ شرایەتە کە دێنێت دنبالڵ کار وەجموجوری سیاسی هاساکان خۆیان کە ئیممە تەلاشکی من لەیبارنامە وتاب و تەقریبانەن هادەمەیانگین 20ست دقیقە بوتن و ن ناووی جلێسەیەكمان بی دقە ببوون، ڕ ئەوە بەرنامەکە خاستە کووندە نەوتن وە هەمزەمانش تەلااش بە ئەوەکرێتن کە ڕۆحوە گیانە دوونامیک ێک ئەو پەیوەندیەك لە بین جلیێسی ئەووا هەزوەگەر جلێسی دو نن بەڵکەهوشگر بەکە بیناندا هەداقل بتوانێتن وەسلڵیان بیتتەەکەی ەک ئەوەکە ئیمڕش ماعرفی کرێت بۆ ئەوەکە ئیم ڕژ بازکرێتن، وەگەل جس بعدە بتوانێتن وەصلان بیتتەقەک پەیوانان بێتەقەک تا بتوانێتن یە قەراتەکەی دوچار ئەوگوزەستە یا ئەو خاامە یا ئەو کەمبودن نوتن هەر بەرنامەیەکی سیاسی ئەبەتە بەرنام حزمان لە مەگوراتی دیارستان. جریان که تر حزبی که تر جوری که برنامه که خوی معرفی کنم ولی مل برنامه سیاسی سازمان دموکراتی یارستانه اه... پیش گفتاری دیدن برنامه که ما قبل از او بچیم سر اهداف خاص تکان مطالبات تکان و یا دیدگاه و نظر جریان یا سازمان دموکراتی یارستان پیش گفتاری دیدن پیش گفتار لپیش گفتار برنامه سیاسی سازمان دموکراتی یارستان هات که بنا و جوای

دا یا یا حیدگر زان مەسانند هەستی ئنستانە جاان هەستی ئەو ئاام زوانەکەیە یکیلو بەشل مانەوێت ئەماسە تووت لە بار زوانی وەچەەی چەنەی پیششڕفتە بیتە لە بار فراهنگی وە چند پێشڕفتە بیتە لەبار سیاسسی وە چنە پێشڕفتە بیت یا ئەوە کرد لە بار مادیوە لە بار سەنعەتتی وەچەنە پێشڕفتە بیت لە ئەارتشەکە جووری بیاە چیوەی شار سازیە جووری بیاە نظام اجتماعي تجوري يعني او سرمايه لسا ماديه سا او سرمايه معنويه سا كتوانيتن لسر جهان بني ما لسر دنيا دي دي ايما تأثيرات خاص او تصوره لجهان حشتي زين انسان بيت قولاي اندشا بيت قولاي اعتقاد وباور لما ورد عمل بود باور بود رفتار بود کنش اجتماعی و سیاسی بودن یا باقی فیل اون فعالتکان بودن که لزندگی روزانه خوی انجام دیدن یعنی يعني گشته متاثر لو تصور متاثر متاثر لو باور و قدمت عمر انسان تلاش کردن مبارزه کردن حولدان و تقالا فراهم هاوردن روز وجود هاوردن شرائط زندگی که راحتر بهتر وجود داشت هرچند هرچند ست درک و شناخت لجوامه قدیمی لجوامه تقریبا نیمه توانیم من بینیم نه ما تمدنی یا يعني ما قبل تمدن و او محدودیت دیگه وقالت امه وتيل التاريخي ك هاو صنخ فرياف التاريخي مشخصا لكن نس التعريفك روشن تاريخي دقيق وجامع لحقوق بشر وابعاد حقوق بشر داشت اما أسهان و ادراكات يعني درك يعني يعني وقل أمه تبيين يعني ابتدائيه وقال ام ملاكي اوليه للرابطة وقال ادارتها لا رعايه كردن حريم حيثيته شخصيه انسانه كان هاش نابيه وتا اندازيك طريقه ممارسات كردن مرزي لاختياري صلاحيتي النظام او النظام السياسي اجتماعي كوجوداشتيا و وسوسه زندگی و خرد خویان مورد سنجش و داوری قرار دان یعنی و رفوان دانشن ای فکر که ایما کی قدرت حال دستی لیده ای قدرت چطوری دابش کریا. آگا آیا ای قدرت بر اساس شایستگی دابش کریا، بر اساس وراست دابش کریا؟ و اي قدرته چې نړیوالي کې اجتماعي لابلین خوانه د بشکرنا من و ځای فهم چست نه نو ای ساختاره من مسولیت کنه من چست نه نو ای ساختاره مثلا نقش من چست ځایګي من چست موقعیت من چست نه او ای ساختار قدرت سیاسي او اجتماعي او اقتصادي او وروابط اقتصادي کې وجود لري کی نوانه دانش نی قدرت تقسیم کردن؟ اوانه کین ای یه ای اختیارات قدرت او پیان تفویض کرده که لر رابطه و گل سرنوشت یاسی منا سرنوشت اقتصادی منا و سرنوشت اجتماعی منا تصمیم بوده. انسان کان لطول هزارها لطلاش بین آرا و دست هاوردن حقوق برابر. با توجه وی إدراكاته وفهمه ويكبيونه كله أو الشرايات خاص خوانا كنا نايبين داش نس إلا رغم أوا حقوق باي إنسان كان للدوران مؤسرة لأنه إعلامي جهاني حقوق بشر تعريف كريا مشخص كريا دازنشان كريا غا. وتمام كشورة كان والرسم يد ناسي

نەظام مەوجود وەهاکم لە وڵاتەکەیان ناقسکرێت هەجا و زۆپکرێت تارەە زۆپگریت پارریخ سیاسی و ئاجتمایی ئەنسان پڕە لەو هەمکەی فەرمانڕەوە کار کامیان وەناویک و لە قەبیك جاییگایك ئەڕا خۆیان دەساوردن. یا ئەوەکە خۆی تاریخ ئەنوانی کەڕایەن شاییستە زانستەوە پێیاندا ئیما کوش دیریم لە تاریخە ڕایەتی لەڕاببطەوە گەل کورشە و وجود درێتن حکرریبان بەعزگ لە مستەشەرقیینی جوەگەل توفق نظرەر دێرن ئەما بشتتر نەتەوەی فرس

روايات تكتر هات من وجود بريتا من روايات تكتر استناد وبيكا موسوليني وجود بريتا هتلر غاندي نيلسون مانديلا هر كاميان جامعه بشري بشكل جامعه بشري بشكل ازاي جامعه كي خوين يعني تاريخ دانغيل هر کسی یک روایتی و یک جوری نزیک و بود ل شخصیت تاریخی و نقش يعني یعنی يعني که أمومي تاریخ بازی کرد. یعنی اصفهان و داوری عمومی مشترک یک شهریار دادگر و شهریار دادگر ئەگەر لە دەوران ساسانیەک شخصی بوونا و ئەنەو شێروان وەک حاتشایەکی دادگەرناسیتن ئەماداێت بەخشیلێک تر کەکە لە دەوران هەتا حخوامەەنشیە تێتتن ئاسان ئمەدیینیم لە دوران و خامەشیە تاێتە دەوران ساسانیە لا ئیمە دوو قەامنی من قەاممانانی و مەستەکگری منوە کافسیریل جیاواز ڕاییان هەست ئەو داریویوش ئەنجامێ دێتن ئەە توانی ئاوەکە هەخوامەەشەیل ئەنجامێدا نایە توانی ووشی من ڕابەوە گەل مانە چەەنێ قابلبل قابلبول لەوە ساسانانیەیەە لە ڕابەتەوە گەل مەزدەکە ئەنجمدا چەەنەی قابلبل قابووەوە چەندەی دووستە چەنی سەهەیەەوە کاوە جووری ئاام توانێتن داریویوشک پاتششاەکی گەورە بزان، یا قەنەوشوانوەک پاتشایکی گەورە بزارێت با وجودود ئەوەکە.

نەظامێکی ئادەڵ نظامێکی دادپوەەر مستەقەر بکەیت ئیجاد بکەیت بۆ وجود باریتن کل نناو ئەو نظاممە احتتراممە ڕەت تەنەوە وا ڕە پلۆرالیزمە پاررهەنگی ئەچتمایی سیاسی بوون و ئێترامم ڕە ئازاری فەردی و اجتمماعات بوون ئەدامە داشتشتوە یانێ؟ در تا سر دنیا ایجور حرکت گلی که آزادی بخشنه وجود داشت هروجور و خدمتان ارزکریه اصلا توی دنیا لعافرقای جنوبی دوران نرسل ماندلای دوران آپارتایت که وجود دار دوران گاندیه که وجود که وجود داشت در لی در ایرلنده وجود داشت ایسا ما شاهد

کییللی جوانە نەکە ڕ تاتحسییلکردن حوق قوۆوق خۆی بەشیوەیەکی مۆساڵەمە ئامیز لی مەهاڵەی تاریخیە دینێ بۆبارزەکە هێوە ماە نییە ئیمە لە هەرچی مەراهڵەیە باوەڕمان بووەڕاحڵێکی مۆساڵمە آممیز ئەڕاوە دەساوەدر حەق و خۆمانی ئیمە باید جاروباری بچیم منە تاریخ خۆمان. دوران شاخوشین دیریم دوران بابا سرنگ دوران بالیل دوران بتان ساق دیریم من دور... دوران غل لحر دوری کی مختلف لحر لي دوران غل لحد دوريك کی دوران غلی که کاروبار مجبور بین دست اصلها أصله که لو زمانه متداول بها وجود داشته. دفعه خویان بك. دفاعل شخصیت خوان ممکن ک دفاعل شخصیت خوان ممکن ک دفاعل لموقیت او شرایط تاریخی خوان ممکن دفاعل لو میرا سلیه ممکن دفاعل لو اردشیل ممکن ک اوان په باور داشنه تا زمانه بستر و زمینه و شرایط دیالوګ وجودا اشتغله اهل دیالوګ بینه وشوی کی عقلانه وشوی کی منطقي وقال طرف المقابلة مشكلات خوياً حل بكن أما وقت الرسيطة أورك كأليان فرمان قتل دريت فرمان تأرز دريت فرمان تجاوز دريد بشك بأي دازبونا أصلها ودفع لحيثيات ولا بقاء خوياً بكان لما لدوران جمهوري مع جمهوري إسلامي إيران تشاهدي وزيئة بيمنا كي

ئەئسلاممە سیاسیی تاریقی داشتن،دانەستن یەک قدررەتێکی ئیسلامی و تاائیفە بۆ ئیدلوژیە بە یاسەکە چەنە توانوانێت ڕ بەقەیوان خەتەرڕاکبوو هەروەقااترە ئەوەڵین نە وەکان وە جموری ئسلامی لە مەناارکردی یاردسانوە لە هەڵداوەفرە لە ئاویەکانی یارزان بینە ئاماج حەمڵە تەجاوز وە تاروست نێرولی.

جلەسەی وەڵمانە بی دەکە توولکیش یانە بەرنامەکەمان دوای هات ئیممەئی جل سااتەوەتی من حتمەن لە جللسی بادیە ئەدامەدە منە باسەکانمان هەڵبەتە ئەو بەشە تەشکیلاتی ئیمما مخاتیبی نیمە کاوەجلێت لە مەقاەدەمەوە پێششارە کردم مخاتببی ئمە ئەوەڵدەف تەشکلاتە کادرگەیل تەشککیلاتیە. قادرگاه حزبی سازمان آوانا که لرابطه و گل برنامه سیاسی سازمان دموکراتی دیارستان نه ملاحظات خویان دارند، نظرات انتقادی تکمیلی و اصلاحی دیرن کانال گل مشخص تشکیلاتی وجود که کتوری نظرات خویان و سازمان دموکراتی گرزان بررسنن یعنی گشت سبت و زبت بکریتن را کنگره بعدی سازمان دموکراتی دیارستان او کس گلی چه که نسبتەت وە بەەرنامەی سیاسی سازمان دموکراتیک یارستان نەزەراتێک درن دیگااوی دین لە تاریق شابەکە وە کانالگەی لە ئەرتوبی سازمان دموکرراتاتی یاریتان وی یارسان وستککە لە سەر تللیزیونەکە حتممان پەخش بوون نیشان درریێتن بە گەلمانە تەماز بوون وە کەس لێک لە ڕاپ و گەل جەسەکانە بە ئاڵاتی درێن ەزەراتی دیێتتی بینەلێک درێتن حتمەن ئیممە تەلااشکە من لە جلسیگەل داعددیە جواو بیم پێ ئەاصلان عڵلبە یان ئەگەر لە ڕاببطەوە گەل ی جیس ئەووەڵە داااتی بوتنی بە تەلااشکە من جلیسی بادیە دوا بێ منە پێ وە لە جلیس بادیە مافیکریا توانین لە جلەسێ زۆمە جواب بێ منەوە بەشەکان تاریبان یوجدەوە شیوێک سیستۆماتیک چیم نەوەرەوە تەلااشکررین لە جلیسی باە تققیریبان مەیک ل یەکە ئێیسەوە خەتتان ئەسکریا دووارە ڕای یادە ئاوەری و ڕ حافزەوە هااڵ خستن حافزەوە جەریان خستنیوە پاسگویتوە لەی مەرحڵە بنیشتە خێ دەخۆشی